بەراوی خوای گەورە، سڵاوتان لێبێ بینەرانی بەڕێز. 24 ساڵ تێپەڕ دەبێت بە سەرڕاپەڕینە جەماوەرەکەی خەڵکی کوردستان، بەڵام پرسیاری گرنگەوەیە: ئایا دوای 24 ساڵ دەستکەوت و ئامانجەکانی ڕاپەڕین هاتوونەتە دی؟ کێ هۆکاری جێبەجێنەکردنی دەستکەوت و ئامانجەکانی ڕاپەڕین بووە؟ لە شرۆڤەی هەواڵ بە میوانداری هەرێک لە بەرزان دکتۆر دڵشاد عەبدوڕەحمان، ڕاوێژکاری مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان، و کاک بیلال سلێمان، ئەندامی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی تاوتویم پرسە دەکەین. فەرون بە سەرەتا بەیەکەوە راپۆرتێک ببینین، دواتر لەگەڵ میوانەکانم شرۆڤەیەم پرسە دەکەین. 24 ساڵ لەمەوبەر گەلی کورد لە بەرامبەر سیاسەتی سەرکوتکارانی بەعز راپەڕی. ئیرادەی گەل قۆناغێکی تازە هێنایەکایەوە. بەڕای مامۆستایەکی زانکۆش، راپەڕین چەندین دەستکەوتی بۆ گەلی کورد هێنایەبوون، و ئەو کات ڕاشی دەگەیەنێت بەشێکی ئامانجەکانی راپەڕین نەهاتوونەتە دی. بێگومان راپەڕین وەرچەرخانێکی گرنگە لە مێژووی تازەی ملەتەکەماندا، چونکە دوای هەزاران ساڵ گەلی کورد توانی لەم بەشەی کوردستان کە کوردستانی باشوورە بتوانێت خۆی ئیدارەی خۆی بکا، و راپەڕین هێزی قوتێکی دیکەی خستەوە بەر ڕوحیەتی مقاومە لە لای گەلی کورد. ئایا ئومێدەکانی راپەڕین، ئامانجەکانی راپەڕین هەمی بەدەست هاتووە؟ بێگومان دەڵێم نەخێر. تاوەکو ئێستاکە کێشەی گەورەمان هەیە لە هەرێمی کوردستان. تاوەکو ئێستاکە نەمانتوانیوە ئەو بەشەی خاکی کوردستانی عێراق، خاکی کوردستانی باشوور، بێنینەوە سەر هەرێمی کوردستان. لە 5 ئازاری ساڵ 1991 بەڵێسەی تەوژمی راپەڕین لەلایەن کۆمەڵانی خەڵکی کوردستان هەڵگیرسا، و گەلی کورد بە تێکرای دەنگ و ڕەنگە جیاوازەکانیەوە ژێردەستەیی و ستەمی دیکتاتۆرانی ڕەت کردەوە. ڕۆژنامەنووسێکیش دەڵێت نەتوانراوە دەستکەوتەکانی راپەڕین بکرێتە بنەمای شێوازێکی سەرکەوتوویی بەڕێوەبردنی دەوڵەتداری لە هەرێمی کوردستان. ئەمەش ئەو لایەنانە لێ بەرپرسیارن کە ماوەی 24 ساڵە جلەوی حکومڕانیان بەدەستەوەیە. ئێستا 24 ساڵ بەسەر ئەو یادیا تێپەڕێ، بەسەر ئەو واقعاتی پەڕێ کە دەکاتە نزیکی ڕوبع سەدەیەك، ڕوبع قەرنێک، ئێمە دەتوانین بڵێین کوردستان توانیوێتی لە ڕووی مؤسەساتەوە بێتە خاوەنی کۆمەڵی مؤسەسەی وڵاتێکی سەربەخۆ یا هەرمێکی سەربەخۆ، بەڵام بەڕاستی نەمانتوانیوە بین بە خاوەنی ئەقڵیەتێکی دەوڵەتداری. لەگەڵ یەکەم چەخماخی راپەڕین کە لە ڕانەی دەروازەوە دەستی پێکردو، دواتر سەرجەم شارەکانی هەرێمی کوردستانی بە کەرکووکی شۆگرتەوە. توانرا لە ماوەیەکی کەمدا تەواوی دام و دەستگە ئەمنیەوە واڵگریەکانی ڕژیمی لە ناوچوی بەعس ڕاب ماڵرێت، و شۆڕش و بەرخودانی کۆمەڵانی خەڵکی کوردستان پێناایە قۆناغێکی دیکەوە، هەناسەیەك بەبەر ئەو میلەتە داهاتەوە کە چەندین ساڵ بوو لەژەر زوڵم و ستەمی داگیرکەراندا دەچەوسێنرایەوە. ئیرادەی جەماوەر و گەلی کورد راپەڕین هێنایەکایەوە. هاوکات، چەندین دەستکەوتیشی بۆ میلەتەکەمان هێنایە بوون. گرنگترین لە دەستکەوتەکانیش بوونی حکوومەتی هەرێمی کوردستانە کە تاکو ئێستاش نەیتوانیوە ئامانج و خەونەکانی راپەڕین خوازان بهێنێتە دی. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی. دووبارە سڵاوتان لێ بینەرانی بەڕێز. کاک تۆر لەشاڵ بەخێر بیت. سەرەتا ئەگەر لەوە دەست پێ بکەین، باز لەوە بکەین بۆچی خەڵک راپەڕینی کرد، یاخود راپەڕین بۆچی ڕوویدا. بەڵێ، سەرەتا سەری ڕێز و نەوازش بۆ شەهیدانی راپەڕین، بۆ سەرجەم شەهیدانی کوردستان، و بەتایبەتی شەهیدانی شەڕی دژە داعش. لە حقیقەتا راپەڕین دەرەنجامی ئەو زوڵم و زۆر و ستەمە زۆرە بوو کە دەیان ساڵ بوو لەسەر کۆمەڵانی خەڵکی کوردستان بوو لەلایەن ڕژێمەیەکدەوەیەکانی عراق، هەر لە دروستبوونی عراقەوە تاوەکو سەرهەڵدانی راپەڕین لە ساڵی 91 تا ئەو ستەمە وای لێ هاتبوو کە ئیتر لە حقیقەتا خەڵکی کوردستان چاوەڕێی دەرفەتێکیان ئەکرد بوو ئەوەی ئەو شێوازە لە خەبات تاقیب کەنەوە کە راپەڕینی جەماوەری بوو. بۆیە لە نزیکی دەرفەت کە ئەویش پەلامەردانی عراق بۆ کوێت، و هەموو بارودۆخەکە ئەزانین دواتر هێرشی هاوپەیمانان بۆ سەر عراق، سەرکردایەتی سیاسی ئەو کاتەی خەڵکی کوردستان بەرەی کوردستانی ئەو دەرفەتەی قۆستەوە، و بڕیارێکی بوێرانە، هەرچەند ڕیسکی تیا بوو، بەڵام خۆمان ئەزانین هەموو بڕیارێکیش پێویستی بە جۆرێک لە جۆرەکانی ڕیسکەیە، بڕیارێکی بوێرانەی دا کە براری راپەڕین بوو، و دوای بڕیارەکەش خەڵکی کوردستان خۆی بوو بە خاوەنی راپەڕین. ئەگەر کانتۆر مەسەلەی هۆکارەکانی سەرهەڵدانی راپەڕیندا بەش بکەین، لە هۆکارە ناوخۆییەکانەوە دەست پێ بکەین، هۆکار هەرێمایەتی و
نیو دولتی کنیش او کارن کابون کاما بون کوای کدم راپرینی سر اولاد بیگمان او کارن او خویا کانو کو عرضم کردی ظلم زوری ستمی زوری رژیمی بعث لسر خلق کردستان و بارودو خبابتی کش که گنجاو بو او بو هزگان عراق تکش کابون لا کوتو بشکاوی اگران او دو او راپرین لباشوری عراقیشا او بو بینیمان لبصره و دستی پی کردبو و سرکدایاتی سیاسی کردیش خوی هل داجی کردنی کوتو خریکی دارشتنی پلان بون لبری کردستانی بو بریادان راپرین او درفتان قوستو و خلچی کردستانیش حقیقتا اماده بو اماده بو بدن بامگوازگو برو بویا بریاری دست پی کردنی راپرین بریاری سرکدایاتی سیاسی بری کردستانی بو بلام خلق خوی دواتر هموی بو بخواونی راپرین یعنی بلام واحزنا که جماور لم راپرین پیش حزب سیاسی کان کود بونو من بلیان سیاسی کان بریاری انده بو کل حوتی سر راپرین کری بلام لپینج سی دستی پی کرد یعنی جماور خواونی راستخینی ام راپرینه بیگمان لهمو دنیا ده حقیقت هر راپرین در جگه کابل جماور خوانیتی بلام بریارکه بریاری سرکداتی سیاسی خلچ کردستان بو برای کردستانی بو من وا تصورکم اگر او بریاره برای کردستانی نیدایه راپرین بشکرای لجز ایکی جغرافی بچوک اما یو قتی زبو بلام حقیقتا وکو عرضم کردی بریارکه هی برای کردستانی بو بلام خواندارتکه هی خلکه همو خلق حقیقتا دواتر خلق بو بپیش رو دواتر خلق بو پیش رو و برای کردستانیش او درفتی بباشی قوست و بو سرکوتنی راپرین هرچنان لانگاوی کما دوائی رزگار کردنی کرکوکیش شکستی که کاتی به دست هاته و بلام دواتر توان را بگیر تقون راقی که توانیم بلین بشکل امان جکانی هنه او تدیش اگر قصر سروکین ام راپرینی کرد نوتو یک خلق کردستان انزامی هده یعنی جهازه که چی بود لگل راپرین و شورش کانی دی که یعنی با ام راپرین با اندازه یعنی توانی گران کاری دوست که یمه لمیجوی خبات رزگاری گلی یمه ده راپرین و شورشی زور کرده بلا میز کمی کم بقدم راپرینی توانی گران کاری دوست که او کاره که چیه؟ لحقیقتا هو کار ناو خویا کان اویا که یگر توی ریزی کورد براسی زور باش کرا دیار بو هو کار درک کانیش نمانی بلوکی سوشالیستی خومن بینی من ل شر جهانی دوما و دنیا دا وجو بس دو جهان جهانی بلوکی سوشالیستی بلوکی سرمایداری هر دم هر رژه مکان هر رژمی خو بلی چگلو بلوکانه بست بو که او ایتر تاثر ای پاراست ل همون رضایت ناو خو بلان بنمانی او بلوکا ل حقیقتا ایتر زوربی زوری او رژمانه پالپشتی که پالپشتگان دزدا بوی بینین لسالانی 88 اما برکیمیا باران کوتین و پیش اویش بلام او دنگانی که دجی او جینوسایدی خلچی کردستان بو زور کم بون چکه هشتا بلوک بندیکا ما بو بلام دوائی تر رمانی او بلوکا ایتر لحقیقتا چم که کانی مافی مروو آزادی و دیموکراسی و امانه بون بچه که تر که بلوکی سرمایه داری که امریکا را برایتی اکرد بو هلوشانوی تواویی که تی سوفیت گردوی بر ایتر چی دی ندکره ولی حقیقتا بیدنگ من لسر او تاوانانا جیوازی گورتین جیوازی چیه کم راپرین لی راپرین کانی دی که خلق جیاده کاتا بیگو من ام راپرین ایچه لهر جیوازی کانی اوی که گشت بر درنجام زوربی زوری راپرین کانی تری خلچی کروسان لسرکو دکراو قربانی دانه که ازگار زور ده امرکایه و هل راپرین کانی شق عبدالله نهریه و بیگرین تا اگاتا راپرینی در سیمو دواتر سمکوی شکاکو حکومتی شق محمودو شورش ایلولو همو اوانه تریش که بش توانین به شوازه کان بر راپرینه وصف کین بلام ام راپرینه توانی خلچی کردستان بگین تا حکومتی که دیفاکتویی و بشکل در انجام مکانی راپرین که استش ایما لجر سبری بر همکانی او راپرینه دا حکومتی که فیدرالی دان پیدان راوی دستوری من هیا که لهمو دنیا در حقیقت دانی پیدان راوی بر همی او راپرینه لبرا و توانی بلین یک تاکر راپرینه که توانی ویتی بشکل امانج نتویی و سیاسی کنی خلچی کردستان بین تا دی بله سپاس تکم در چین لایکاک حاجی بلال لندای مکتبی سیاسی کمال اسلامی لسودیو کان من لحولیت که حاجی بلال بخیر بین برستان هم وکو پیش مرگه یک هم وکو ای که بجداری تان هبو لراپرینه تو خلکی دوری راپرینش حاضر کم لو دست بیب کم که وکار چیه یعنی هم راپرینه لدروازی لشار رانیه و دست بیده که او کارانه کامانه نگزو با کرتی برست داماجوی پیب که بسم الله الرحمن الرحيم سواز بو ايوي برز سواز بو درفتا و بخيراتني ميوانه برز كشتن دكم لسرتا بيروز باي خوم ببوني يادي رابرين لخلشي رانيه بتايبتي ولا خلشي هرمي كرسان بشوي شي كشتي دكم يوادارم ام روجا ببت معي روجي شي برشنگداري هتا هتاي و ببت معي ازادي سرتاسري بو همو كردي لهر چوار پارچي پارچکانی تر
بتأكيد رانيا خوي خلق رانيا ودوروبر رانيا وأم ناوتشيا ناوتشيا كا هر لدير زمانة ومشهور ببوي كخلق شورجير وخلق حودالي أزادي تدابوا تداجياوا وأم ناوتشيا ناوتشيا كا بردوام خلقاني بجداري خلقاني بجداري كدو لا شورش وبرخدان ولا برنجار بونوا بويا اما لروي كوا ك زور بكورتي باسي بكين لروي كوا كخوي خلقك خلقي ناوتك مهيئ وامد كراو بو حالته شي لو شويا وبو هر حالته شي لو شوي تريشكا ببلغي وي كزور بي شورش كانيشكا دروز بون خلقي او ناوتيا بشكي شير انت دا هبوا ولا لروي جغرافي شوديسان او سنوري رانيا ك مبسم رانيا همو حوزكيتي بجدرو بتوان بشوي تشيشتي بلام لو كانت ذاك منطقي بجدر راغو زرابو للان رجمي طاغوتيه وخلقكي لس شويه خو خلق درابو رانيا نزكترين نقطي هيزكاني نزكترين شويني اوداني بو ك بە نوختەکانی هێزی پێشمەرگە دەگەیشت بەتایبەتی لەو سنوورەی کە هێزی پێشمەرگە تێیدا بەهێز بوو هەم لەو سنوورانەی کە منطقی قاسمەڕەش و بابڵێن شێنێ و ئەو دەوروبەرە بە شێوەیەکی گشتی کە هێزی پێشمەرگەی زۆری تێدا کۆب بووە نوختەیەکی نزیک بوو ئەمە شۆکارێکی تر بوو کە دەتوانم بڵێم ینی هەم لەڕووی نفسی و ئامادەکاری خەڵکەکەیەوە و لەڕووی جوگرافیشەوە هۆکارێکی تر بوو کە ئەم سەرهەڵدانە لە ڕانە دەست پێ بکات کە ئەوە بوو راپەڕینەکە کرا بەڵێ بە بڕوای بەرستان کاک دکتۆر لێرە ئاماژەی بەوە کرد کەم راپەڕینە پێشتر ینی بە بڕیاری بەرەی کوردستانی مەسەلەن ئەو کاتی بزوتنەوەی ئیسلامیش کە لە دەرەوەی بەرەی کوردستانی و بڕیاری لایەنە سیاسیەکان بووە تۆ پێت وایە ینی ئەمە بڕیارێکە بۆ یاخود زیاد دەست پێشخەرێکی جەماوەریە بۆ ینی یاخود لایەنە سیاسیەکان و جەماوەر تاوکەری یەکتر بوون لەم راپەڕینە بەڵێ بەتایکید ڕاستە لەو کاتەدا اتفاقیەکی گشتی هەبوو دیارە و کاتە بەرەی کوردستانی هەبوو و بزوتنەوەی ئیسلامیش کە ئێمە و کاتە لە ڕیزەکانی بزوتنەوەی ئیسلامی بووین ئێمەش هەبووین اتفاقیەکی گشتی هەبوو کە لە ڕۆژی حەوتی سێ راپەڕین لەسەر تاسەری هەرێمی کوردستان دەست پێ بکات بەو نیەتەی کە بتواندرێ کوردستان ئازاد بکرێ و بەڵام دیارە خەڵکی رانیە و بە چەند هۆکارێک کە لەو کاتەدا هاتە پێش دەست پێشخەریان کرد نەیان گەیاندە ڕۆژی حەوتی مانگ لەبەر حەماسەتی خەڵکەکە لەبەر جۆش و خۆشی خەڵکەکە بە فرسەتیان زانی لە پێنجی مانگ راپەڕینیان دەست پێ کرد ئەمیش دیارە هەموو راپەڕینەکیش لە سەرەتاوە بە شێوەیەکی با بڵێن سەرەتایی دەست پێ دەکا دیارە لە کەمترین حاڵەتەوە دەست پێ دەکا بۆ بەرزترین حاڵەت ئەوە بوو کە لە ڕانیەش لە پێنجی مانگ راپەڕینەکە دەستی پێ کرد کە دوو ڕۆژ پێش بڕیاری لایەنە سیاسیەکان بوو کە بڕیاریان بۆ دابوو و ڕێکخستنەکانی خۆمان هەموو لایەنەکان لێ ئاگادار کردبووە و ئێمە بەتایبەتی لە سنووری ڕانیە و چوار قورنە و ڕانیە و حاجیاوە ئەو ناوچایە کۆمەڵێک پێشمەرگەمان ناردبووە و کۆمەڵە خەڵکمان هەبوو و دیارە هێزەکانی خۆمان یا بە بڵێن ڕێکخستنەکانی خۆمان ئاگادار کردبووە کە خۆ ئامادە بکەن بۆ ئەم ڕۆژە و ئەوانش زۆر مشتاق بوون و بەردەوام لە پەیوەندیدا بوون بۆ ئەوەی کە بتوانن لەم ڕۆژەدا سەرکەوتنی باش بەدەست بێنن و ئەوە بوو فعلانیش کە ڕۆژی پێنجی مانگ مظاهرەکە دەستی پێ کرد و راپەڕینەکە دەستی پێ کرد بەڵێ ئەگەر بە کورتی بەرز باز لەسەر ئەو هۆکارانە بکەین کە مەسەلەن ئەو ئامانجانەی کە خەڵکی کوردستان راپەڕینی لە پێناودا کرد دیاتینەوە ئامانجانە چی بوون بە بڕای بەرزدا بەتایکید ئامانجی سەرەکی ئازادی بوو ئازادی بە هەموو مانایەکەوە خەڵکی هەرێمی کوردستان و خەڵکی کوردستان بە شێوەیەکی گشتی ئەگەر بڵێم لەژێر چنگی داگیرکەراندا بوو خاکەکەی و هەموو با بڵێن هەم خەڵک و هەم خاکی لەژێر دەستی داگیرکەراندا بوو و ئەم ڕژێمی بەعس دەستی گربوو بەسەر ناوچەکەدا و زوڵم و زۆری ئەوان و دەست بەسەراگرتنیان ئەوە وای کرده بوو کە خەڵکەکە تامەزرۆی ئازادی بێت و فعلەن لە پێناوی ئازادیدا
چەندین ساڵ شۆڕش و خەبات کراوە و جۆگەلی خوێنمان ڕشت و ئێمە وەکو خەڵکی کورد بە شێوەیەکی گشتی دیارە ئەم شۆڕشانەش کە کراوە هەمووی هەدەف و ئامانجیان ئازادی بووە و خەڵکەکەش دیارە خەڵکی ناوچەکەش و هەم خەڵکی ڕانیە و دەوروبەر و هەموو خەڵکی هەرێمی کوردستانیش و خەڵکی کوردستانیش کە لەو کاتەدا 2000 ڕاپەڕینەکەم و شوێنەکانی گرتەوە هەمووی حەوداڵ و ئاواتی ئازادی بوو و ئازادی وەسەر بەخۆی بۆ کوردستان. بەڵێ دواتر دەگەرم و لای بەرستان کاک حاجی بلال. کاک دکتۆر، ئەگەر باز لەو بکەین، ینی زۆرجار گفتوگۆ لەسەرەوەیە ئەوەی کە ڕوویدا، ینی ئایا ئێمە ناوی بنێین شۆڕش یاخود ڕاپەڕین یاخود هیچ جیاوازی کێ لە نێوان شۆڕش و ڕاپەڕین ئەوەی کە لە 91 ڕوویدا؟ لە حقیقەتە ئەوەی 91 ڕاپەڕین بوو، وەکو عەرزم کردی ئەمە یەکەم ڕاپەڕین نەبووە لە مێژووی زووتنەوەی ڕزگاری خوازی خەڵکی کوردستان. لە چلەکانی سەدەی 19 گەورەترین ڕاپەڕین کە بەرپا بوو بەدرخانیەکان کردیان. لە هەشتاکانی سەدەی 19 شێخ سەعیدی پیران کردی، دواتر بزوتنەوەی دەرسیم و دواتر شۆڕشەکانی شێخ مەحموود، و ئەمانە هەموو زنجیرەیەکن ئەتوانین بە ڕاپەڕینیان لە حقیقەتا وەسف بکەین، چونکە ئامانجیان وە دەرنانی زوڵمستەمێک بووە کە ئەنجامی داگیرکاری خەڵکی کوردستان و خاکەکەی هاتۆتە دی. هی سەدەی 19 لەلایەن عوسمانیەکانەوە، هی سەدەی 20ش لەلایەن ڕژەمەکانی تری عێراق و تورکیا و وڵاتانی تریشەوە. بۆیە ئەتوانین لە حقیقەتا شۆڕش و ڕاپەڕین دوو چەمکن کە زۆربەی خاڵە هاوبەشەکانیان یەکن، کە ئامانج لێی گۆڕینی لابردنی ستەمێکە، زوڵمێکە و بەدەستێنانی کۆمەڵێک ئامانجە لە ڕێگەی ئەو جوڵانەوەەوە. ئەوەی ڕاپەڕین لە شۆڕشێکی چەکداری ڕوودجیاکاتەوە بەشداری فراوانی خەڵکە، بەشداری فراوانی خەڵکە، و ئەوەی ڕاپەڕینیش لە خۆپیشاندان جیاکاتەوە. خۆپیشاندان داواکاری کۆمەڵە داواکاری زیاتر پیشەییە لە ڕێگەیەکی مەدەنیانەوە، بەڵام ڕاپەڕین لە حقیقەتا هەڵگەڕانەوەی ڕژێمێکە و گۆڕینی ڕژێمێکە و شۆڕشی شەمان مانای هەیە کەوابێ لە ئامانجا نزیکن لە یەکتری و ئەگەر یەک ئامانج نەبن شێوازی جێبەجێکردنەکەیان جیاوازە. ئەوەی ڕاپەڕینەوە یەک لە حقیقەتا هەم تێکەڵ چێشکردنی شۆڕشی چەکداری بوو بە خەباتی جەماوەری و بیرمان نەچێ ئەمە یەکێک بوو لەو دروشمانەی کە شۆڕشی نوێ لە ساڵی 1975 کە هەڵگیرسایەوە لە حقیقەتا لە زۆربەی زۆری ئەدەبیاتی یەکێتی نیشتیمانی کوردستانە باسی گرێدانی خەباتی پێشمەرگە و خەباتی جەماوەری شاری ئەکرد بۆ و بەر لەوەش چەند تجربەیەکمان نەبوو. بە ساڵی 1982 خۆپیشاندانی خوێندکارانی زانکۆی سلاحەدین سلێمانی جاران و سلاحەدین لە هەولێر و خوێندکارانی تر و خۆپیشاندانی پێنجوێن، خۆپیشاندانی هەڵەبجە و چەندین شار و شارۆچکەی تر ئەمانە ئەزموونێک بوون بۆ خەڵکی کوردستان کە تا ڕادەیە ترسی لە دڵا ڕەوانبوونەوە. ینی پێ دوای ساڵانە وەکو پێویست گرنگی بە یادی ڕاپەڕین دراوە بۆ نمونە ئەگەر ئێمە چاوی بە کتێبخانەکانی کوردستاندا بگێڕن، ئەوەندەی کە قسە لەسەر شۆڕشی فەڕەنسی دەکرێ، ئەوەندە قسە لەسەر ڕاپەڕینی خەڵکی کوردستان نەکراوە، یاخود بەرز پێشتر وەزیری پەروەردە بوو. یعنی لە مەنهەجی خوێنیشا پێ دوانێ وەکو پێویست گرنگی بە ڕاپەڕین نەدراوە، ینی یان ساڵانە بۆ نمونە کۆنفرانسی زانستی لە یادی ڕاپەڕیندا ئەنجام نادرێت. خۆی لە حقیقەتا بەداخەوە ئێمە چۆن لە ڕووی ئابووریەوە شێوازێک لە شێواکانی تەمەڵیمان پێوە دیارە لەبەر ئەوەی پش ئەستور بووین مەنەوت لە زۆشتی تریشا هەمیشە هەموومان شتەکان خینەوە سەر یەکێکی تر. بۆ نمونە لە حقیقەتا پەروەردە من ناڵێم سەتاسەد ئەرکی خۆی جێبەجێ کردووە، بەڵام ڕاپەڕین لە پرۆگرامەکانی پەروەردەدا هەیە، بوونی هەیە، و پەروەردەش ناکرێت زۆر زیاتر بارقورس بکرێت بە زۆشتی ترەوە کە پێویستە لایەنەکانی تریشتیان بەشدار بن. بۆ نمونە بەڕێزت پرسیارەکەت جوانە، لە ڕۆشنبیران پرسە لە نووسەران پرسە هەمووی گلەی یەکا کە ڕاپەڕین مافی خۆی پێنەدراوە، بەڵام یەکی لەوانەی کە مافی نەداوە ڕۆشنبیران و نووسەرانن کە ئەوانن قەڵەمەکەیان نەخستۆتە کار بۆ دۆکۆمنتکردنی ڕووداوەکانی ڕاپەڕین بۆ هۆکارەکانی بۆ دەستکەوتەکانی بۆ چەندین تێز و هەروەها بیرمان نەچێ وەرگرتنی چەندین تێزی ماجستێر هەرچەندە هەیە بەڵام کەمە لە حقیقەتا و وەرگێڕانی زۆربەی دۆکمنتەکان بۆ زمانەکانی تری جیهان ناساندنی خەڵکی تریش بە ڕاپەڕین. منیش لەگەڵ ئەوەم کە لە حقیقەتا مافی تەواوی خۆی پێنەدراوە، بەڵام هۆکارەکان هەموومانین، واتە هۆکارەکان دەستگایەکی دیاریکرا و تایبەتی نییە، چونکە ئەمە ئەرکێکی ملیە بەرامبەر بە قۆناغی لە قۆناغەکانی ڕزگاری نیشتیمانی. کاک حاجی بیلال، بە بڕوای بەرزتانیانی ئەو ئامانجانەی کە خەڵکی کوردستان ڕاپەڕینی لە پێناودا ئەنجامدا، بەرزت باست لە پرسی ئازادی کرد و خاڵێکی دیکە مەسەلەی دروستکردنی سیستەمێکی حکومڕانی تەندروست بوو لە کوردستان، ئایا ئەو دەستکەوتانە یعنی ئەو ئامانجانە هاتوونەتە دی یاخود بە مانایەکی دیکە کێ بەرپرسیارە لەوەی کە دەستکەوت و ئاماجەکانی ڕاپەڕین ناتوونەتە دی؟ بەڵێ، بەتەکید ئەو ئامانجانەی کە خەڵکی هەرێمی کوردستان و بۆی ڕاپەڕی و ئەم شۆڕشانەی کە لە پێناویدا ئەنجامدرا
نتوانیم بلین هموی هاتو تجی و نشتوانیم هیچ بلین هیچی نهاتو تجی کاملاً کشتی باش هاتو تجی لوی که اما توانیم معنا لانی کم حکومت ما نبید و پارلمانی خو ما نبید و تارا دیک سر بخویی چه خو ما نبید با دولت جنبین اما لروی که و حکمرانی خو ما بو خو ما و هل جاردن و انتخابات راست و خو للاین خلق و بو خوی اما بشه که لو اهدافی که پیشتر ایشی بکراو و راپرین لپین او داکراو بلام اوی که گرینگا نقطه که جناب اشاره فکر اوی که سیستمی حکمرانی که او چونیتی بره او چون اماش دیسان لوانه بگرتو بو هوکا یعنی بو کوپیویس نیه سیستمی حکمرانی که من تا استا براستی اوی لوانه بگرتو بو دو هوکاری سره چی هوکاری یکمیان اوی که ایم ساده و سرطاین لمسلی حکمرانی بله اما بیستو اوانده ساله بیستو چوار سال تیه ده پره بسر راپارین ده بله اما لگل اوش ده اما اگر براورد کن با ولاتانی تری دنیای پیش کوتو ایم بله زور ساده این و ساوان تا استاش بله شواز حکمرانی که من لوانه اما بشی چی به لوی که شواز حکمرانی که من اوکوپیویز نیا دوام ام شرعی ناوخوی که دروز بو و ام حزب حزبینی که بو لوانه بشی چی تری به لهو کاری خرابی سیستم حکمرانی من اما که خلق بدل نیایی و استامن پید دلم که خلقی هرم کسان بوشه و حکمرانی رازی نیه بلان بدیلی تری نیه لیستاده نازانه چون علاجی ام قضیه بکا بویا اهدافکان یا بابلین آمانجکانی که راپرینی بکراوه دتوانم بلیم بشه چی هاتو تجه و بشه چی شی تا ایسا نه هاتو تجه امید دکم که لده هاتو دا بگا تجه بله که بر پرسیار لوی که برز باز دوده که من ما توانی و سیستمی که حکم رانی تندروس ما نبه و آمان جو دست که و تکانی راپرین به تواتی نه هاتو ندی یعنی با کردی که بر پرسیار لوی که آمان جکان هاتو ندی من پێم وایە دەسەڵات بەرپرسیارە دەسەڵات بەو مانایی کە ئەو حیزبانەی کە دەسەڵاتیان لەبەردەستە و بە تەئکیدیش دەتوانم بڵێم بە دەرەجەی یەک مەسەلە حکومڕانەکەی ئەگە بگرین تەماشا بکەین لایەنی سەرەکی بۆ ئەوەی کە دیارە هەموو لایەنەکان هەرکەس بەقەدەر قەبارەی خۆی بەقەدەر حەزمی خۆی من پێم وایە مەسئولیەتی دەکەوێتە سەرشانی بەڵام زۆرترین مەسئولیەت دەکەوێتە سەرشانی دوو حیزب کە زۆرترین حکومڕانیان کردووە لە هەرێمی کوردستان ئەویش یەکێتی نیشتیمانی و پارتی دیموکراتی کوردستانە کە تا ئێستا دەتوانم بڵێم بەشێکی زۆری حکومڕانیەکە و سیستەمی حکومڕانیەکە ئەوان بەڕێوەی دەبن و پەنجا بە پەنجایە بەڵام ئەوەش بەو معنانیە کە لایەنەکانی تر بە تەواوی معنا هیچ مسئولیتی چیان لسرشانی نبه بلام وکووتم هر کس بقدر حجمی خوی مسئولیتی دکیوت سرشان بلام مسئولیتی یکمو گورترین مسئولیت دکیوت سرشانی ام دو حزبه بلا سپاس دکین که اگر با گرافیک یک من هیه با هم گرافیک ببین لسر راپرین بلا بین رانی برز گرافیک یک تن لسر راپرین پیش کرد لکن لسر نقشه راپرین اگر او کاران من ام گرافیک آماده بکن دیار برای زنایی که دیبینی نما گرافیکی که لسر اوی که راپرین لکیو دستی پیکد اما شاری رانی دروازه راپرینه که لپین دی سی یکم جار راپرین لشاری رانی او دستی پیکد که دکیو تبشی باکوری پارزگی سلیمانی داتر پیشتر لیان سیاسی کان بریاریان دابو لحوتی سی راپرین بکره بلام دو روش پیش لیان سیاسی کان لیرو راپرین دستی پیکد و بریاری جمار پیندی پرلمانی کوسان شاری رانی کراو با دروازه راپرین و لرسپی که دوما دیار دوای رانیا قضا بلین نحکانی او ناوچه گرته و دواتر پرستین بو شاری سلیمانی شاری حلمات و قربانی لسی حود راپرین دگاد با شاری سلیمانی و خلق شاری سلیمانی دجی بعثو و استمکارکانی بعض لو شاره راده پر دواتر راپرین ده چه بو شاری هولیری هولاکو بزین لعظی سیا راپرین ده گاتا شاری هولیری پایتختی کردستان و خلکی اونا اوتی جی بعض را ده پرن و دواتر ده چه تا پارزگی دهوگ لسواده سیا راپرین ده گاتا پارزگی دهوگ و لکوتایی ده راپرین لبیسی سیا ده گاتا پارزگی کرکوک که استابشه که لناوچا دابرین راوکانی هرمی کردستان دیار ماوی مسئله اوی که راپرین چه روژی خیان راپرین پازده روژی خیان لپین دی سه لشار رانی و ده سی پیکد و لبیسو یکی سه هاوکار لگل نوروز لگل سری سالی نوی کردی راپرین با کوتا گشت و پی آماری شهیدان اما ای که دی بینین ده یکم روژی راپرین لپین
شار رانیا ده حوالاتی تنال لنا خودی ام شهر شهید بون و لباقی ناوچکان دیگه دواتر حوالاتیانو پیشمرگا شهید بون که دکتور اگر باز لمسئله او بکن که حازی بلال باسی لو کد که امان جو دستکوتکانی راپرین بدیناتو بشه که شیل استوی مثلا دستالاته بله برازیش توری لسرمی که امان دستکوتکان ناتونه تدی؟ من بگو من همون دستکوتکان ناتونه تدی من چون سرنجه کشم لسر کوی قصکان هیا بگو من دو دستکوتی گرنگ ناتونه تدی که کن رزگار کردنی تاوی خاجی کردوسانی باشوره که ویچه که لامان جکانی راپرین و تا است اما لدستوری عراقی به پی ماده 140 دامن رشتو که بیگرین و بلام تا اصلا نگراواته اما خالی که نتویه ما فکر نتویه پیویسته تاوی که این حقیقتا قناع غیدوه بکن که حاجی باسی کرد باشتر کردنی سیستمی حکمرانیه که همون منگلی و گازنده مالیه هست بلام حکارکانی اوی که با چی سیستمی که حکمرانی تاوی دروز نبوه دیسان اویش دو حکاره بکن ما که حاجی ویتی شرین او خو شرین او خو لحقیقتا همون لحنه کانتی عبرت بشه داره بم بداخوا مورد مولای خم شرین او خو لبین نیچیتی نشتیمانی کردوسان و بزرد نوی اسلامی بو کناکری هیچ لحکیان بیبری کنی لخطا دواتر اگری شرین او خو گوره تر بوله بینی پارتی دموکراتی کردوسان و چیتی نشتیمانی کردوسان و چند سالی که خواهن اما بمعنوی نمعنوی حکاری که سرکی بو و گشنه کردنی سیستمی که حکمرانی درست خاله که تر بیرمانه چه ایما برای کردوسانی همویان که هاتن راست نو دو حلب جردنیان کرد بلام حلب جردن نبو با هوی اوی سیستمی که حکومتی حکومی مدنی ده برنده بلکو شرعیتی شورش گیری شرعیتی ثوری گرده به شرعیتی یاسعی لر شقلا بلام لواقعه شرعیت ثوری که هر ما بو واتا او ما فیکا شورشگرانی دوینه به خوی انده به هوی اوی که راست به دنگ بون به حاکم بلا عن حقیقتا زهر لپیویست ما فی اوان ادا لحکمرانی امولاتا همو جمعه کانی حکمرانی قرخ کن بو پرسیار اگلی لیتا اراوینی پیدوانی که تیو پارتی مثلا اوی که مثلا کردوسانی انده باش کد بو دو ایدار لسر مثلی پیدوانی اما شری دستالات و ماشاءالله شری کرسی و پاره بیانی دواتر جنیم اما زبری که کشندنه بلا راپاری لراستی شری نخو میجوی که کنیه دابش کنی دو اداره کدام آخر دابش کنی دو اداره نتیجه شری نخو بو با. دو اداره یک اداره بو که شری نخو برپابو بو با دو اداره ام شری نخو حقیقتا او با لبرنامه که او در راگوزر هو کارگاهی نتوانی دیاری بکنی بلا هم راگورش قولی هی میجوی هی امیدوارین که الابد نگره تو ام شرا نگریسا او هو کاری که سرکی بو با دابش بونی دو اداره دوای دو اداره لحقیقتا دو اداره بو هر کل لایه حکمی لایه که کرد بلا من 2006 هم اداره نیه که انگرده تو بلا من بفعلی که انگرده تو که اگرده تو من بسی فعلی ناکم پرلمانی کردوسان همو لایه نکانی تریتیه یکیتی پارتی لنوتو دو ستاستی حکمرانی کردوسانی نکرد بلا من استا اگر پی دنگیش به نزیکی صدا پنجاو دوی پنجاو حوت پنجاو ششتی بلا موازنه که زوربه قیرانکان اسواری او دو اداره یک ها دکتور زوربه قیرانکان من تصور نکم اسواری دو اداره بید چون که لحقیقتا هندی قیرانی قول پیدا بو که لزمنی دو اداره نتیجه نبا بونمونه لدو اداره اما لحقیقتا او که سردم عراق نرو خابو هیچ پیوندیک مال غیر جمعی عراقی نبود هر لعنه خوی خوی بر ریو آبرد بعد دهه تنها خوی کانی و با برنامه خوراک بر نوت بر انبار بخوراک دوای رو خانی صدام حسین اجتهاد 2006 هر بشب ربودیه که لبقا و ورق گرتو خوی تنانت شیوه چه پرتیه که شب ولبینی ام دو اداره بو باشتر خدمت کردنی خلق بلام لی گرت نودا بله لی گرت نودا لحقیقتا اما چون علی او دو اداره تراده یک تاوک اپوزیسیونیش پیدا بو بیمنت کاری نکرد برنامه کی زانستی پلانی کی زانستی تاو بو اداره دانی او میزانی و بودجه که لبغدا و دهات دان را و بشی دومیش بداخوا بو بره بوی که اپوزیسیونیش حتا کایا و اپوزیسیونیش بو اوی حقیقتی بو اوی دسالات لکرسی لابره تو خوب شد شوینی با دنگ دان طبعا نگ با کودتا پیوستی با او هبو کمالک بلین بدا با خلق نرسه برنامه پلانی زانستی بلکو بو اوی خلق هان بداو چون علی پرب کاله دسالات دسالاتیش لجهتی روبا روبونوی او قیرانانی که اپوزیسیون باید دروزه کرد با پلانی زانستی حال اصابا دابین کردی خواسته کنی اوان با نمونه اگر یک اینم بیتیه تنها لماوی اپوزیسیونی که را کرد کردوسان برپا بو او بودجهی که لحرم کردوسان واحد هنده معاشکانی فرمانبرانی کردوسان درابه در ماله
که زور بیزوری لبن رتیار دراسی زانستی نکردم بس زور راضی کردی خاله زور باش کاری تو بس تو یعنی هاورانی که زور با کورتی یعنی که کیتیو پارتی به درجه یک برپسند لوی کس کوتکانی راپر نیاز جیب زینه کد و او کاری مبود جیب زینه کنی اگر بیتو تصنیفی کن اگر بیتو تصنیفی کن یکم هیس که تیا برپسندی گوری بره که ولی برای معاوی حکم رانه کی زورتر کردوسان او سروشی تنفیزی هم سروشی هریم هم سروشی حکومت زورتری معاو لای او باید کم پارتیه دومیه چی تیا سه هم لعنه کانی ترن همیان برش دارن بله ولی اند راستیا هر کس او کاک حاجی هر کس او با قبایری خوی سپاس تکم کاک حاجی بلال یعنی برزش تاورای که همون لعنه کان برش داری یعنی لذی بزینه کردنی آمانجو دستکوت کنی راپرین. بته بته مگر خصلا سه دروس کنی مسئله حکمرانیتی که تندروس بکنی. مثلا اوی که خالقی کردستان لراپرین ده. هنی بایه خوبیشان دانی کرد مثلا راپرینی کرد بایه مثلا سیستمی که حکمرانی تندروس حکمتی که دام زرایی پارلمانی که دام زرایی بیت عراوا. بله من وکو پیشتری شهرم پیکر همون لعنه کن باشی خویان مسئولی که نصر شانه بله من وکو برای برزم که دکتوریش باسی کرد به تأکید ام دو لعنه پشکی شیریان بردکه دیاره پارتی دموکراتی کردستان و چتین اجتماعی کردستان که زورترین حکمیان بدست بوا زورترین ده صلاتیان هبوا لعنه کن نیتر کمتری ده صلاتیان هبوا بله من لهمان کاتشا باشی خویان ده صلاتیان هبوا جا او هولیان داو چن هولیان داو چن دیان داو اما قضیه چی تره اما نوستوی انا چی بکره اوان رگر اما لبر برنامه کمان اوانیه بلان بتأکید همو لعنه کان بقدر هرکز بقدر اوی که چند بجدار لحکمت و چند مده بجداری کرنه که چند بوا لحکومت و ده صلات بقدر خوی مسئولیتی دکه سرشان ببید جاوازی همو لعنه کان بلان و کووتم پشکی شیر دکه بر او دو لعنه سیاسه دکه که زورترین ده صلاتیان هبوا و زورترین پیگه جماوریان هبوا لنوچکه ده بشه اوچی گیرد برزت پیدوه راپرین کوتای هاتو دوه بیست و سوار سال که حاج بیلر به معنای راپرین من بله پیام وای اما قناغی بو، اما قناغ قناغی راپرین بو کتایی هاتوا. اما اصلا مال قناغی چطور دان که قناغی با سیستم کردن و جوانتر کردنی دسالات که خوانه و بل قناغی آوا دان که چون بتوان برو برو سربخویی یک جاره چی بروین برو دولتی کردی بروین اما اما پیمان پیمای ام خونه غمان توی پراندوه بلام پیویسته که مکورتیکانی پرکینوه اگر نه اما پیمای ام خونه غمان توی پراند خونه غیق بو که کس من خوانی خوامان نبوین لو سردمه کس من خوانی مالو حالی خوامان نبوین کس من ما همو آزادی کن من لزود کرابو ایسا اگر آزادی لصدا صدی جنبه آزادی تا راده چی باش لحرمی کردستان هیا و دکره اما آزادیه برو پیشتر ببین امیش پیویستی باوی که چونیتی گورینی سیستم که و چونیتی ایجو سر کردینیتی و چونیتی پرکرنوی که مکلی نکانه نگم معنای راپرین چون ام راپرینی که ایم لنو توی کردمان و خلقی هرمی کسان همی پتیده بجدار بو ام راپرین شواز یک بو مپیما ام خوناغمان ایم تی پراندو بله که حاجی برزید پیشتر باست لوکت که امان جود اسکوتکانی راپرین تاکویست همیان بتاواتی مثلا جبهه نکراو یعنی برزش بس لو کراپرین کوتایات بلهم چون دکریم مثلا او امانجانی کراپرین ابو یعنی تاویام کین بچرګا براپرین کی دیکا به مسلې تاکساز چون توای تاوی جن گشتم بلانه او بو معنی نک ام راپرین کین لپناوی بدا سنانی او امانجانی کماون دکری اما ایشی رسل بکری ام ایشا بو دکرید کچون بتوانین کموکلین کان پرکینوا گرین ترین ایشیش له استاد ام پی مایا سیستم حکومرانی کیا سیستم حکومرانی پی سی براپرین نیا پی سی بو ک همولا نه کان کله استاد بونمونه لم کابینه حکومت همو متفق نسروی ک چاک سازی بکری همو متفق نسروی ک گندلی هيا همو متفق نسروی ک ام جوره سیستم او ايش کردنه بو شوی گونجاونیا همو گلی هيا دکره ام اراده بکری به عملی به پراکتیزه بکری بو د توانین اما بنتیجه بګین نتیجه چی باش و لسر میزی گفتگو و بشویه که خلچی پسپور و شارزه و بتوانه لشوینی خوی دا بکر بینید بله برای سخنده ود باو چیه که زول جاریم دبین لماویتن سال را بردو مثلا خلکی کردستان مثلا بر همی راپرین بیتی بول حکومت و پرلمان بلا میمه دبین مثلا تنصالی را بتابتی لحفده شو بعد خوبشان ده مثلا دجیه و حکومت دکره و نارضایتی گوری خلقه یعنی برز خوینده و بوت یعنی بو خلق وایلیاتو مثلا نگرانه لحکومت یعنی بو لرابرو ده یعنی خوبشان دهنی اول کردستان بره و چوه هو کارکی چیه؟
هو كاركي وقتم ديسان اما مش كشي سيستمي حكم رانيكي كشي نعدالتي لهريمي كردستان كشي نبوني دادگري كومالاتي لهريمي كردستان نك او ازاديك اما بيشتر حوضالي بوين يعني وقتم يعني قران كاريه لقناغ كاندا قناغي او كاتا لبيناوي ازاديك بوك لاني كم اما ازاد بن بجين اوی که راپریی بکره، بلام لاستاد که لحظه شو بعد راپریی دکریتو، افو خوبیشان دان دکریتو خلق دنجین عرضای بر زکات و، اگر تماشای دعو کاری کنی خلقو خلقی راپ خلقی آوانی که خوبیشان دانیان کرد تماشای شوازه که یکم شوازی که تقداری نبود مدنیان نبود، دوم دعو کاری کن دعو کاری گورینی سیستمو گرانوی عدالتو بازلا لازم دادگری کمالاتی بو، ام خالک دارای دادگری کمالاتی دکر، دارای بنبرکردنی گندالی دکر، و اساسا ام دارای کاریانه هیا برداوم، و تصور دکم اگر ام خالق به امید به لواک ام بونمون ام حکمتی اسا ک حکمتی چی بن کفراوانه همو لعنه کانتی دار بچدارن، خالق به امید به لام حکمته لعنه نجات چهار ساله که خالق جاری چی که خوبیشان دام کاتوا، و دارای همو او معفانه بکاتوا، او دارایانه با کمالک پاکیج آماده کر، او کات قصیل سر کرده استاج دکره ام پاکه جان جارش که زندو بکه تو قصیل سر بکره تو بله سپاس تکنی که حدی که دکتر روشا اگر بین سر و استا یعنی نارضایتی گوری بتایبتی لنوی دوی راپارینه یعنی بتایبتی اونوی که لدوی راپارین ده دایی بوله کروستانه یعنی او کار نارضایتی چیه که مثلا نوی دوی راپارین ده سلا دارانیه لحقیقتا وکو پسیارکی پیشوش که لکه حاجید کرد کوی نارضایکانی خلق لو سر چاو دکره که ایما شورشگرانی دوینه هاتی نده سلاته و لبدنی خلچیش زوری نمان هیناله حکوم رانیه دستور یک نبو که والد سلاتی زوری نبکا که ما فی کمینش پارزه بایه کاته گبینین که لدوی 2009 اپوزیسیونی کاراش دیتا میدانه و تحملی اوانا که لأپوزیسیونی عبمینه توا چون که زوری نه وکوپی موتی حکومتی که هاولاتی بون دروز نبوده که هاولاتی وکو هاولاتی مافی توابی خوی بگری ور بگری جا او هاولاتیه اندامی حزبک بیه یا بلاین بیه یا هر کسی که تربیه بوی که در روی صلاده بی مافکانه پیشش لکری بوی راسیایی که در اسباب کانی سرهلدانی خوب شان دارن کانی حفظ شو بعد جگل ویکپی اوی تراب هری عربی لحقیقتش بهار نبود او بو برگانگرتنی اپوزیسیون بول دورید صلات استا که هاتونه تدسرات و هر همون حکومتی که بن کفرعوان که مخومن در عاستیا بانگ شکری سرکی پیکنانی او حکومت بوین بوی همون لو حکومت دا بجدار بن تا اوندی هنگای جدی هل گرن که حکومت یا ولاتی دروز بیر نوی نوی چی دیو نوی نوی را حقیقت اوی وقو ها ولاتی که تواو ماف مامری رگلا بکریه نک اوی توانی کرکی من یا برکی تو یا یکی چیتر که تمنی راپرینا نیتوانی و پیش مرگ بیه پیش تر پیش مرگ بیه اندامی که حزبی سیاسی بیه چی بیه بو اوی امر مافی پیند ره لبرای تو ببوره لبرای تو ل اندامی رخص نیه که دیرینی حزبی نبود اما عنا ل سردمی که دیاری کرده تو اگر پارتی تاثیر بیه چقدر رخص نکانی تنها نکری چه تی پارتی حزب کانی تریش زوی ادرابه پیش مرگی که احترام ره حقی مافی خوان همیان ملا بنای آوانه ول حقیقتا کرکاری کتاه بود. رخراوکانی کومل گای مدنی که سبب حزبکان بون بونمونه اندامی کی چتی قطابیانی کوردستان یا کوملی خندکارانی کوردستان یان رخراوی چ قطابیانی کوملی اسلامی که تمنی 25 ساله پارچه زوی ورگرد بلان باو چی کما مستایه که او زوی ورناگر بلان کو انا قطابیانی سبلانه کین چوریان گرد بونمونه علی میار حقیقتا رنگ بشی اوان شی تک کتب لا زور حالته لبرو ایمه عودالی درست کردن سیستمی که حکمرانی درست کنی که هاولاتی تیاید آمانج بیه بله لولام یک پرسیاره که خلقی کردوسان نزنه چون علاجی مبکه لحقیقتا خلق زنه علاجی مبکه چون ترسه دکری بله خلقی کردوسان ازنه و بویش دنگی دا با حزبانه بپی او بانگشهی که کردیان لحب جاده همویان بیکه و کسیری برگکانی هم که همویان چرخت یان سر حکومت یولاتی در کرده و کوابه استال سر ام پینج لانه سر کیه به حقیقت بر رابطاوی پیوسته هنگاوی جدی نقش رگایق دبنن چون حکومت کین حکومت یولاتی با اما کلی چاره سر کار بو برستان سبب بو که زور جواب که وانی که شورش دکن دواتر یعنی له شورش بهرمن نه مثلا چینی کی سیاست درو زور جار یعنی شورش گیران دوازه دبن به دیکتاتوری یعنی ام حالت له کروسان به بشکنی به شکل
خلقی وی که بچه‌های راپرین که او هزینه کی بدیده کی؟ لحقیقتا خلقی کردستان لبروی هوشیاری سیاسی باشی ها بوله چاو او ملتانی که شورشگر قانون با دیکتاتور بواری اوی نده راسته رنگ نیت ها بوده او بله امر حقیقتا خلقی کردستان بواری به سرکده سیاسی که نده که بام با دیکتاتور و من امیدم هیا و دلنیاشم لوی که دیکتاتور در کردستان اثر حل نده لبروی خلقی کردستان بوار نده بله سپاس دکن که حاضی بلا زور با کرتی لماوی کمتر لدقیق ده برستان پیتن وای چون دکریم آمازکانی راپرین تاوب کن و چه پیش نیاز اکتانه بایی که مثلا راپرین با کتاب گیا خوب پیش نیاز اکتی تبه زور با کرتی بله با کرتی سرطا دتوانم بلم آمازکانی راپرین بایده کری که دواکاری خلق و مافکانی خلق بگرتو بو خلق و خلقی هرمی کردستان ما فی اویها بیه که بریار لچارنوسی خوی بداد لسیستمی حکمرانی و بو هرشتی چی تریش و حق کان و مافکانیان زود نکره اما حق و مافی خلکه و پیویستا رز لدعواکاری و لمافی خلق بجیرد و امش برپرسیارتی چی گوریه دکوت سرشانی همو لعن سیاسه کان که اصلا حکومتیان بدستویا اما خالی یکم خالی دوام که اوی کم پیم و کم ترین حق که جیب جیب کری با خلچی رانی بتهای بته و با خلچی ام خلکا و ام دروازی ام دروازی راپرین و ام شاری راپرینی که نازنایی لندرا و که شاری رانی راپرین بکری به پایتختی آزادی اما شاری راپرینه بتنیا ام پیم و اشتی کی امتونیا بور رزلنان ل روجی پنجی سی و راپرین ایرانی سرتای دست بکردنی شورش راپرین بوا و بور رزلنان ل هر خلق چی تیرج ل ده تو ده بی منافسه زور ترب کا پیم و رانی بکرت پایتختی آزادی و امجل بل چارچوی یا ساده پرلمان کورسان لکوبونوی چی تایبد ده و کوچون سا پروژه پیشکش کراوا ام پروژه لناو رانیا بکری با یاسا و رانیا بکری ده پایتخت آزادی بلا یا لکو تایده برسکاک حاجی بلال سلیمان ده مکتبی سیاسی کومل اسلامی کل استودیو کان من لحولی لگر من سپاس بو برستان هروا برسکاک دولت شاه عبدالرحمن رایشکاری مکتبی سیاسی هیتین اجتماعی سپاسیش بو برستان سپاسیش بو بینرانی برس سپاس بو آوکارانم خواتان لگفت